ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الكلام كتاب الله، وخير الهدي هدي نبينا محمد عليه الصلاة والسلام، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد، حقيقة عذاب القبر وأسباب التجنب من عذاب القبر. ئەمڕۆ بە ئیزنی پەروەردگار ئەچینە خزمەت بابەتێک کە بابەتێکی عەقیدەییە و پەیوەستە بە بیروباوەڕی هەموو موسوڵمانێکەوە و هەروەها سەرەنجامێکە کە هەموومان ئەبێ بیبینین یا خوای گەورە پەنامان دا ڕوحممان پێ بکا و دوور بین لێی، ئەو بابەتەش بابەتی سزای ناو گۆڕە. بابەتی سزای ناو گۆڕ، عەزابی قەبر، بابەتێکە کە ئیسلام باسی کردووە و بەڵگەکانی قورئان و سوننەت بەڵگەن لەسەر حەقیقەت و بوونی ئەم فەترە زەمەنییە لە ژیانی هەر کەسێکماندا. بۆ ئەم بابەتە باسەکرێ یا ئەوروژێنرێ؟ چونکە کەسانێک بەداخەوە هەندێ جار بە ناوی موفەکیری ئیسلامی و هەندێ جار بە ناوی بانگخوازی ئیسلامی و هەندێ جار بە ناوی عالمی ئیسلامی و ئەمانە دێن ئینکاری بوونی سزای ناوگۆڕ ئەکەن. پاساویشیان چییە؟ کۆمەڵێ بەڵگەی عەقڵییە کە بەڵگەی عەقڵی لەگەڵ نەقڵدا کاتێ قورئان و سوننەت دێ ئەو عەقڵە تەواوە و دروستە کە شوێنی بکەوێ نەک پێشی بکەوێ بۆیە بوونی هەیە و خوای گەورە و پێغەمبەرەکەی علیە الصلوة والسلام باسی کردووە. خوای گەورە کاتێ باسی قەومی فیرعەونمان بۆ کە کاتێ باسی ناو قەبریان ئەکا وە باسی قیامەتیشیان ئەکا باسی دوو فەترەی زەمەنیمان بۆ ئەکا کە فیرعەون و دارو دەستەکەی سزا ئەدرێن تێیدا ناو قەبر و هەروەها ناو گۆڕیش بۆیە خوای گەورە ئەفەرمێ النار یعرضون علیها غدوا وعشیا ڕۆژانە بەیانیان و ئێواران ئاگریان لەسەر ناو گۆڕدا بە بەڵگەی چی؟ دوای خوای گەورە ئەفەرمێ ئەفەرمێ ویوم تقوم الساعە ادخلوا آل فرعون اشد العذاب ئەمە سزای یەکەمە کە لەناو گۆڕا ئەدرێن دوایش کە ڕۆژی حیساب و کیتاب و قیامەت هات کە زیندوو بوونەوە فیرعەون و دارو دەستەکەی ئەوا سزایەکی بە توند و بە ئێشیان بۆ ئامادە کراوە ئەبێ بیچێژن. هەروەها پێغەمبەری خوا علیە الصلوە و السلام لە فەرموودەیەکا ئەفەرموێ کە موسلیم ڕیوایەتی کردووە ئەفەرموێ ان هذه الامە تبتلی بەڕاستی ئەم ئوممەتەی من تبتلی تووشی فیتنە ئەبێ لە کوێدا فی قبورها لەناو گۆڕەکانیاندا تووشی فیتنەیەک ئەبن فەرمووی زانایان ئەفەرموون یا حەدیثەکانی تر کە تەفسیرمان بۆ کە ئەو فیتنەیە کە پێغەمبەری خوا باسی کردووە فیتنەی قەبر و عەزابی قەبرە. فیتنەی قەبر ئەوەیە السوال الملکین پرسیاری مەلایکەتەکانە وە سزای ناو گۆڕیشە ئەو فیتنەیە کە تووشمان ئەبێ. جا ئەو کەسەی کە خوای گەورە ڕزگاری کرد ڕزگار بووە. بۆیە پێغەمبەری خوا دواتر فەرمووی، فلولا ان تدافنتم فلولا ان لا تدافنوا لدعوت اللە ان یسمعکم عذاب القبر وەڵاهی لە ترسی ئەوە نەبووایە کە مردووەکانتان نەئەناشت کە مردووەکانتان نەئەناشت دوعامە کرد داوامە کرد لە خوای گەورە. کە عەزابی قەبر و سزای قەبر ببیستن وەکو چۆن من ئەیبیستم. کەواتە لەبەر ڕەحم و بەزەیی خوای گەورە ئێمە سزای ناو گۆڕ نابیستین، ئەگینا وەڵاهی مردووەکانمان هەتا وەکو هیلاکە بووین بە شانمانەوە بوو نەمانەیوێرا بینێژین. بۆیە خوای گەورە ئەوەی لابردووە کە مرۆڤەکان بە هیچ شێوەیەک سزای گۆڕ نابیستن. هەروەها فەرموویەتی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام فەرموویەتی القبر اول منازل الاخرە قەبر یەکەم دەرگا و یەکەم خانووی قیامەتە، من مات قامت قیامته، ئەوەی کە ئەمرێ قیامەتی دەست پێ ئەکا ئەو کەسە. بۆیە پێغەمبەری خوا فەرمووی علیە الصلوة والسلام فان ینج من، ئەگەر ئەو کەسە لێی ڕزگار بێ، من عذابها وفتنتها، لە سزاکەی وە لە پرسیاری مەلایکەتەکان، فەرمووی فما بعده ایسر من، ئەوەی کە لە دواوە دێ زۆر ئاسانە بۆی. ئەی ئەوەی خوای گەورە پەنامان دا ڕاسب بێ تێیدا دەرنەچێ تێیدا، فەرمووی، فما بعده اشد من، ئەوەی کە دێ لە دوای قەبر زۆر زۆر قورسترە لەسەری وەک لە لە قەبردا. کەواتە بەم بەڵگانە چی ئایەتەکان چی فەرموودەکانی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام حەقیقەتی سزای ناو گۆڕ هەیە کە فەترەیەکی زەمەنیە دوای مردن چەند ساڵێکە کە ئەمێنیتەوە لەوێدا خوای گەورە ئەو بەشەی ئاوها باس کردووە بۆمانی جێگیر کردووە بەڵام شەرع کاتێک کە شتێکمان پێ ئەدا یا بۆ دروستەکا وەخوڵقێنێ ئیلا لە بەرامبەردا کۆمەڵێ هۆکاری داناوە ئەگەر ئێمە دەستی پێوە بگرین و جێبەجێی بکەین بە ئیزنی پەروەردگار پارێزراوە بین لەو سزا بە ئێشەی کە لەناو گۆڕدایە. تەبعەن ئەم بابەتە غەیبیە و سزای ناو گۆڕ سزاکانی لە چەندین حەدیثدا باس کراوە ئەمە کاتی خۆی دێ کە باس ئەکرێ. بۆیە سزایەکی زۆر هەیە لەسەر کافرین و موشریکین و بێدینان، لەسەر کەمتەرخەمی و خاوەن تاوانە گەورەکانی موسوڵمانان، ئەمانە هەمووی بوونی هەیە، بۆیە کۆمەڵێ هۆکار هەیە بیگرینە بەر بە ئیزنی پەروەردگار دوور ئەبین لە سزای ناو گۆڕ. یەکەمیان، الاستقامە علی التوحید والعقیدە الصحیحە، ئینسان فێری بیروباوەڕێکی ڕاست و دروست بێت و کەسێکی موەحید و یەکخواپەرست بێت و ئیستیقامە و بەردەوامی لەسەر بێت هەتا وەکو خوای گەورە ئەو تەمەنەی لێ وەرەگرێتەوە وەفاتەکا. کام عەقیدەیە، کام تەوحید و یەکخواپەرستیە ئەوەی کە پێغەمبەری خوای لەسەر بوو علیە الصلوة والسلام. ئەو عەقیدەیە دروستە کە پێغەمبەری خوای لەسەر بوو علیە الصلوة والسلام کە هاوەڵەکان لێی تێگەیشتن و بە ئێمەیان گەیاند، کە ئەصحاب لەسەری بوون، کە تابعین لەسەری بوو، کە چوار ئیمامە بەڕێزەکە لەسەری بوون. ئەوە دینە برا بەڕێزەکانم. هەر کەسێ دین لەو کانییەوە هەڵچنێ، هەڵبقۆڵێ، ئەوە نەجاتی بووە، ڕزگاری بووە. دڵنیابە گومڕا نابێ. قورئان و سوننەت بە تێگەشتنی پێشین، هاوەڵە بەڕێزەکان، تابعین، عەقیدە و بیروباوەڕێکی ڕاستت بۆ دروست دەکا. کەسێکی موەحید و یەکخواپەرست دەبی، کەسێک نابیت شوێنی خەو و خوڕافات بکەوی، شوێنی حیکایات و ئەحادیسی مەوزوع و هەڵبەستراو بکەوی. لە سەرچاوەکەوە تۆ دین وەرەگری، بۆیە بە ئیزنی پەروەردگار پارێزراوە بی لە عەزابی قەبر. خوای گەورە مژدەی داوە. ئەفەرمێ ان الذین قالوا ربنا اللە ثم استقاموا ئەوانەی کە وتیان خوای پەروەردگار اللە ی ئێمەیە، پەرستراوی ئێمەیە، دروستکراوی ئێمەیە، تەنها ئەوە پەرستین، تەنها پشت بەوە بەستین، تەنها داوا لەوە کەین، تەنها هانا بۆوە بەین. ثم استقاموا ئینجا بەردەوام بوون لەسەر ئەم عەقیدە و بیروباوەڕە هەتا وەکو کاتی مردن لەسەر مەرگا خوای گەورە مژدەیان پێدا لەڕێی مەلایکەتەکانەوە. فەرمووی، الا تخافوا ولا تحزنوا، پێیان ئەوترێ ئەو کەسانە، الا تخافوا، نەترسن لەوەی دێ، لە عەزابی قەبر، لە ڕووداوەکانی ناو قەبر، لە ڕووداوەکانی قیامەت، ئێوە ئەمن و ئەمانتان هەیە، ولا تحزنوا، دڵتەنگ مەبن بۆی بەجێ ئەیهێڵن، لە ماڵ و سەروەت و سامان و منداڵ و خزم و کەس و کار و جوانیەکان. کەواتە ها عەقیدە و بیروباوەڕ، تەوحید و یەکخواپەرستی چی مژدەیەکت پێدا لە سەرە مەرگە، پارێزراوە بی لە سزای ناو گۆڕ. هەروەها خوای گەورە ئەفەرموێ، یثبت اللە الذین آمنوا بالقول الثابت فی الحیاة الدنیا وفی الآخرە. خوای گەورە کێ جێگیرەکە سەبات دەدا بە کێ؟ الذین آمنوا. ئەوانەی ئیمان بە خوای گەورە دێنن، شوێنی پێغەمبەری خوا ئەکەون علیه الصلوة والسلام، بالقول الثابت، بە وشەیەک کە جێگیرە، ابن عباس ئەفەرمێ انه لا الە الا اللە، قول الثابت، ئەو وشەی کە جێگیرتەکا لە دونیادا لە قەبردا، لا الە الا اللە، عەقیدە و بیروباوەڕێکی ڕاستە. بۆیە لە دونیادا وە لە قیامەتیشا تۆ کەسێکی جێگیرەبی دوورەبی لە سزاکان سزای ناو گۆڕ. ئەم ئایەتە بەڕا بۆمان ئەگێڕێتەوە بەڕائی کوڕی عازب ڕەزای خوای گەورە لێ کە حوکمی ڕەفعی هەیە بۆ پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ئەفەرمێ نزلت هذه الآیە فی العذاب القبر فی عذاب القبر. ئەم ئایەتە لەسەر سزای ناو گۆڕ دابەزیوە کە خوای گەورە ئیمانداران و موەحیدان و ئەوانەی عەقیدە و بیروباوەڕێکی ڕاستیان هەیە جێگیریان ئەکا و سزایان نادا و ئەمینیان ئەکا لەو سزا لەو سزا بە ئێشە. خاڵی دووەم، الاعمال الصالحە، کردەوە چاکەکان، پەرستنەکان کە خوای گەورە بۆمانی شەرعاندوو. کالصلاة والصیام والزکاة والصدقة والجهاد والصلة وغیرها کثیر، نوێژکردن، ڕۆژووگرتن، زەکاتدان، سەدەقەکردن، جیهاد و تێکۆشان لە پێناوی خوای گەورەدا، گەیاندنی پەیوەندی خزمایەتی، ئیسڵاح و سوڵح لە نێوان خەڵکیدا، سەردانی نەخۆش، شوێنکەوتنی جەنازە، ئەمانە هەمووی هۆکارە کە تۆ بپارێزێ لە ناو گۆڕدا لە عەزابی قەبر. لە حەدیثێکا پێغەمبەری خوا علیه الصلاة والسلام ئەفەرمێ ئەفەرمێ ان المیت اذا وضع فی قبره هەر کاتێک جەنازەکەمان کردە ناو قەبرەکەوە دامان پۆشی ئەفەرمێ، ان انه یسمع خفق نعالهم، کاتێ کە بەجێیەڵین خشەخشی پێڵاو و نەعلەکانمان ئەو مردووە گوێی لێیە، ئەو مردووە گوێی لێیە کە کە بەجێی ئەهێڵین. ئەفەرمێ، فان کان مومنا، ئەگەر ئەم کەسە موسوڵمان بێ، ئیماندار بێ، موەحید بێ، خاوەن عەقیدە و بیروباوەڕێکی ڕاست بێ، ئەفەرمێ، کانت الصلاة عند راسه، نوێژەکانی دێتە لای سەری. وکان الصیام عن یمینه، ڕۆژوو دێتە لای ڕاستی، والزکاة عن شماله، وە زەکات دێتە لای چەپی، وکان فعل الخیرات من الصدقة والصلاة والامر بالمعروف والنهی عن المنکر والإحسان إلى الناس عند رجليه، هەر کردەوەیەکی چاک دێنە لای قاچەکانی ئەوەسن ئەو کردەوە باشانە بۆچی دێن؟ ئەفەرمێ، فیؤتی من قبل رأسه، ئەگەر بیانەوێت سزای بدەن لای سەریەوە، فیقول الصلاة ما قبلی مدخل، ئەفەرموێ نوێژ نوێژ شەفاعەتەکە، ئەڵێن لای منەوە ناتوانی سزای بدەی. بە هەمان شێوە لە لای چەپەوە، لە لای ڕاستەوە، زەکات، ڕۆژوو، لە خوارەوە لای قاچەکانەوە پارێزەر ئەبن بۆی. بۆیە برای بەڕێزم کردەوەی چاکت با زۆر بێ. پێغەمبەری خوا فەرمی علیه الصلوة والسلام لا تحقرن من المعروف شیئا کورە نەکەی هیچ کردەوەیەکی باش بە کەم بزانی با کەمیش بێ لای تۆ یا لەبەر چاوی خەڵکیدا ئەوە لای خوای گەورە زۆر گەورەیە لەواچێ لە قەبردا ئەوها دیفاعت لێ بکا و پارێزگاریت لێ بکا. بۆیە برا بەڕێزەکانم جا ما چی ئەڵێی بە نوێژکردن کە چەنێ گەورەیە؟ بە زەکاتدان، بە ڕۆژووگرتن، بە سەدەقە و بەخشین، بە یارمەتیدانی خەڵکی، کە هەمووی گرنگە برا بەڕێزەکانم، بۆی زۆری کە، تێشوەکەت با زۆر بێ، لەوێ بە ئیزنی پەروەردگار پارێزگاریت لێ کا، اقول قولی هذا واستغفر اللە لی ولکم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. هۆکارێکی تر لە هۆکارەکان کە بە ئیزنی پەروەردگار پارێزەرە لە سزای ناوگۆڕ ئەویش الاستعاذة بالله من عذاب القبر بەردەوام مرۆڤ پەنا بگرێ بە خوای گەورە لە سزای ناو گۆڕ. واتە با وردێکی ڕۆژانەمان هەبێ کە بۆ ئەم بابەتە دایپەتی کەین کە ئەویش داواکردن و پەناگرتن بێ بە خوای گەورە لەوەی کە سزامان نەدا لە ناو گۆڕدا. ئەگەر ئەوە ناتوانی خۆ توانی لە ناو نوێژەکاندا ئەمە بکەی. وە سوننەتیشە ئینسان پێش ئەوەی کە سەلام بداتەوە پەنا بگرێ بە خوای گەورە لە چوار شت. کە یەکێکیان لەوانە یەکێ لەوانە عەزابی قەبرە، وەک لە فەرموودەیەکا هاتووە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئەفەرمێ، اذا تشهد احدکم فلیستعذ باللە من اربع، کاتێک کە تەحیاتت تەواو کرد پێش سەلام دانەوە پەنا بە خوای گەورە لە چوار شت بگرە، بڵێ، اللهم انی اعوذ بک من جهنم، خودایە پەنات پێ ئەگرم لە ئاگری دۆزەخ. ومن عذاب القبر وە لە سزای ناو گۆڕ، ومن فتنە المحیا والممات وە لە فیتنەکانی دونیا و سەرەمەرگ و مردندا، ومن فتنە المسیح الدجال وە هەروەها پەنا بە خوای گەورە بگرە لە شەڕ و فیتنەی دەجال ئەگەر گەیشتی پێی. کەواتە لە دوای نوێژەکان پێش ئەوەی سەلام بدەیتەوە داوا بکە پەنا بگرە بە خوای گەورە لە سزای ناو گۆڕ کە پێغەمبەری خوا علیە سەڵات وسلام کردوویەتی وە کارێکی گەورەیە وە سوننەتێکی گەورەیە و بە ئیزنی پەروەردگار یەکێکە بێت لە هۆکارە گرنگەکان. هۆکارێکی تر الدعاء عموما وفی صلاة الجنازە والمقبرە خصوصا، دوعا کردن، داوا کردن لە خوای گەورە بە گشتی، با کاتێک کە دوعا ئەکەی یەکێ لە دوعاکانت ئەمە بێ، اللهم اعوذ بک من عذاب القبر، خودایە پەنات پێ گرم، خودایە ڕزگارمان کە، خودایە سزام مەدە. ئەم دوعایانەمان با هەبێ وە بە تایبەتیش لە کاتی نوێژی جەنازەدا وە هەروەها لە کاتی قەبرساندا کە لەوێ ئامادە ئەبین پێویستە بەڕاستی لەوێدا هەم دوعا بۆ خۆمان بکەین هەم دوعا بۆ مردووەکەش بکەین کە خوای گەورە ئێمە و ئەویش بپارێزێ و ڕزگارمان بکا لە سزای ناو گۆڕ. بۆیە پێغەمبەری خوا علیە الصلوة والسلام لە دوعاکانی بۆ مردوو ئەوە بوو ئەیفەرموو، واعذه من عذاب القبر، خودایە خۆت بیپارێزە لە سزای ناو گۆڕ. وە هەروەها ئەتوانی بۆ خۆشت دوعا بکەی. وە هەروەها کاتێک کە ئەیان ناشت پێغەمبەری خوا ئەیفەرموو، استغفروا لأخیکم، داوای لێخۆشبوون کەن بۆ براکەتان، وسلوا له الثبات فانه الآن یسئل، داوای جێگیربوونی بۆ بکەن چونکە ئەگەر جێگیر نەبێ سزا ئەدرێ. بۆیە کاتێک کە تۆ لەسەر قەبران وەستاوی لەبری ئەوەی مەشغوڵ بی حەقە بەسەرمانەوە کە دوعای جێگیربوون و زمان پاراوی بۆ براکەمان بکەین. بۆیە ئەگەر وەڵام بداتەوە بە ئیزنی پەروەردگار ڕزگاری ئەبێ لە سزای ناو قەبر. هۆکارێکی تر قراءة سورة الملک قبل النوم خوێندنی سورەتی مولک پێش خەوتن کە سورەتی مولک الحمدللە بەشێکی خەڵکی لەبەریەتی و 30 ئایەتە هۆکارێکە مونەجیە ڕزگارکەرە لە عەزاب و سزای ناو ناو گۆڕ. لە عەبدوڵای کوڕی مەسعودەوە هاتووە ڕەزای خوای گەورەی لێ بێ فەرموویەتی، من قرأ تبارک الذی بیده الملک، واتە سورەتی مولک بخوێنێ، کل لیلە، هەموو شەوێک، منعه اللە بها من عذاب القبر، خوای گەورە ئەیپارێزێ بەهۆی ئەو سورەتەوە لە سزای ناو گۆڕ. فەرمووی، وکنا فی عهد رسول اللە صلی اللە علیه وسلم نسمیه المانعە، لە سەردەمی پێغەمبەری خوا علیه الصلوة والسلام ناومان نابوو المانعە، واتە پارێزەرە و مەنعەکە لەوەی کە تۆ سزا بدرێی لەناو لەناو گۆڕدا. کەواتە سوڕەتی مولک سوڕەتێکی کورت، پوخت، بەڵام پاداشتێک و هەروەها هەدیەیەکی گەورەی تێدایە کە ئەویش پاراستنە لە سزای ناو گۆڕ. خاڵێکی تر، الموت الموت بداء البطن، ئەمە مژدەیە بۆ ئەو کەسانەی کە نەخۆشن و بە تایبەتی نەخۆشیەکەیان لەناو سکیاندایە کە ئازار و ئێشێکی جیاوازی هەیە لە شوێنەکانی تر و خصوصا و بە تایبەتی ئەوانەی کە شێرپەنجەیان هەیە و دوایی بەوە وەفاتەکەن. ئەگەر سابیر بن، ئارامگر بن، موحتەسیب بن، چاوەڕێی پاداشت کەن لە خوای گەورە، بە ئیزنی پەروەردگار ئەو نەخۆشیە پارێزەرە بۆیان لە سزاکانی ناو ناو گۆڕ. چونکە پێغەمبەری خوا ئەفەرموێ علیە الصلوة والسلام، ئەفەرموێ من یقتله بطنه، ئەوەی بەهۆی نەخۆشیەکانی سکەوە بمرێ، ئەفەرموێ فلن یعذب فی قبره، ئەوە لە قەبردا سزا نادرێ ئەو کەسە. بۆیە گەر کەسێ لێوە مردوویەکتان هەیە بەم نەخۆشیانە مردووە ئەمە مژدەیە بەڕاستی جێی دڵخۆشیە بۆ ئەو نەک جێی ئەوە بێت دڵمان ناخۆش بێ بێتاقەت و بێزار بین و ئەوانەشی کە نەخۆشن. خوای گەورە شفای هەموو لایەک بدە، بەڵام ئەگەر سەرەنجامەکەی مردن بێ ئەم حەدیثانە لەبەر چاو بگرە، زۆر گەورەیە برا بەڕێزەکانم، زۆر گەورەیە، ئەوەی کە بۆت داندراوە زۆر لەوە گەورەترە کە تۆ ئێستا لەواچێ خەفەتی خەفەتی لێ بخۆی. کۆتا خاڵمان لە خاڵەکانی خۆپاراستن لە عەزابی قەبر، تجنب اسباب عذاب القبر، کۆمەڵە هۆکارێکی تر هەیە کە ئەبێ خۆمانی لێ بپارێزین ئەگەر نا تووشی ئەو سزایە ئەبین. لەواچێ ئەم تاوانانە لە ناو خەڵکیدا زۆر بە کەمیش سێر بکرێ بەڵام لای خوای گەورە گەورەیە و سزای بۆ داناوی. لە حەدیثێکا پێغەمبەری خوا علیە الصلوة والسلام بە تەک دوو قەبرا ڕۆی، فقال انهما یعذبان، فەرمووی ئەم دوو گۆڕە سزا ئەدرێن. ئێستا پێغەمبەری خوا لە تایبەتمەندیەکانی وابوو گوێی لە سزای ناو گۆڕە بوو، فەرمووی سزا ئەدرێن ئەم دوو گۆڕە. فەرمووی وما یعذبان فی کبیر، لە شتێکیشدا سزا نادرێن یا لای خۆیان گەورە نەبووە یا لەبەر چاوی خەڵکیا بە گەورە داناندرێ، واتە تاوانێکە زۆر گوێی نەداوە پێی کردوێتی، خەڵکی زۆر بە کەمی سەیری ئەو تاوانەیان کردووە. کەواتە برا بەڕێزەکانم وریای تاوانی بچووکیش بین، نەکەی بڵێ وەڵا بچووکە. دوایی گەورە ئەبێ وردە وردە کێشەو بۆ دروست ئەبێ لە قەبر و لە قیامەتیشدا. فەرمووی یەکەمیان یەکەمیان کان لا یستنزه من بوله، یەکەمیان بۆ سزا ئەدرێ لەبەرئەوەی خۆی نەئەپاراست لە پڕیشکی میز. ئەمە پەیامێکە بۆ کەسانەی کە کە میزەکەیان ئەکەن و ئیتر ئاگایان لەوە نییە خۆی پاکردۆتەوە یا خۆی پانەکردۆتەوە، پڕیشکی بەرکەوتووە یا پڕیشکی بەرنەکەوتووە، ئەوە هۆکاری سزای ناو گۆڕە، بە کەمی مەزانە. بگرە پێغەمبەری خوا فەرمی علیە الصلوة والسلام عامة عذاب القبر زۆرینەی سزاکانی ناو گۆڕ من البول بەهۆی میزەوەی، بۆیە وریا بن ئەو کەسانە. ئەمە بۆ کەسێک کە لەواچێ نوێژیش بکا، ئەو کەسێک کە ئەسڵەن ئاگای لە تەهارەت و خۆپاکردنەوە و شتانە نیە و نوێژ ناکا، ئەمە چی بۆ داندرابێ؟ ئەو کەسەی کە بە بن گوێیە بانگ پێنج ڕۆژ ئەڕوا لە 24 سەعاتا پێنج جار ئەڕوا کأنه لم یسمعها وەک ئەوەی کە نەیبیستبێ ئەڵێی گوێی ڕەساسی تیایە ئەبێ ئەو داماوە چی حاڵێکی ئەبێ لە قەبرا خۆ نەپاراستن لە پڕیشکی میز سزای گۆڕی لەسەر بێ ئەی ئەو کەسەی نوێژ ناکەی ئەو کەسەی زەکات نادەی، ئەو کەسەی بەڕۆژوو نابی، ئەو کەسەی هیچ کردەوەیەکی چاکەت نییە، بگرە هەرچی فسق و فجورە لە تۆدا کۆبۆتەوە، مەشروب ئەخۆی، حەرام ئەخۆی، ڕیبا ئەخۆی، دزی ئەکەی، باسی شەرەف و ناموسی خەڵکی ئەکەی، تەعدا ئەکەی، ئەبێ تۆ چیت بۆ ئامادە کرابێ لە لە سزای ناو گۆڕ؟ کەواتە خۆنەپاراستن لە پڕیشکی میز هۆکارە بۆ سزای ناو گۆڕ. وە فەرمووی واما الاخر کان یمشی بالنمیمە، ئەوەیان تریان کە سزا ئەدرێ لەسەر دوو زمانی بوو، قسەی ئەمێ برد بەولا، قسەی هێنا بۆ ئێرە، ئەمێ دا بە شەڕە، ئەوی تێک بەیەکا گیران، شەڕێکی گەورەی لە نێوان دوو کەس، دوو عایلە، دوو عەشرەت دروست ئەکرد بە قسە هێنان و قسە بردن. ئەمە لەوەچێ لای کەسانێک زۆر ئاسان بێ، کاتێ قسە لە یەکێکەوە دەرەچێ ئەیبا بۆ لای دوژمنەکەی، لە دوژمنەکەیەوە دەرەچێ ئەیباتەوە بۆ لای ئەم لا، کێشەیەکی گەورە دروست ئەکا. تۆ سزاو بۆ داندراوە ئەی کەسی دوو زمان، ئەی نەمام، کارەساتێکت بەسەر هاتووە تۆ سزایەکت بۆ داندراوە کە بەئێشە وریابە لە خوا بترسە تا کەی واز لەم قیل و قال و قسە هێنان و قسە بردنە ناهێنی تا کەی تا کەی دڵخۆشەبی بەوەی دوو برادەر دوو عایلە دوو دراوسێ دوو عەشرەت بەیەکا بدەن سودی تۆ چیە ئیلا ئەوەیە بەشێکی شەیتانیت تێدایە تۆ حەزت بە شەڕ و ئاژاوەی خەڵکیە بۆیە لە خوا بترسە کەواتە بەگشتی ئەم هۆکارانە کە خۆمانی لێ بپارێزین بە ئیزنی پەروەردگار یا هۆکارەکانی کە سەرەوە باسمان کرد جێبەجێی بکەین لەوانە ئەبین کە خوای گەورە قەبرەکانمان بۆ کە بە ڕەوزەیەک لە ڕەوزەکانی بەهەشت بە باخێ لە باخەکانی بەهەشت و نایکا بە دۆڵێک لە دۆڵەکانی جەهەنەم خوای گەورە هەموو موسڵمانانی لێ بپارێزێ. کۆتا خاڵمان برا بەڕێزەکانم ئەوەیە کە فەرموودەیەکی پێغەمبەری خوا هەیە علیه الصلاة والسلام ئەفەرمێ لا یشکر اللە من لا یشکر الناس ئەو کەسە. سوپاسی خوای گەورەی نەکردووە لەسەر هەموو نیعمەتەکانی، هەتاوەکو سوپاسی خەڵکی نەکا کاتێک کە بە دەمیەوە دێن کە هاوکاریەکەن کە لەگەڵیدان ئەبێ ئەو کەسە سوپاسیان بکا وە بە زمانیش وە بە کردەوەش دواتر بیسەلمێنێ کە ئەم کەسە سوپاسگوزارە بەوەی لە سیفەتی سپڵەیی و بێوەفایی دەربچێ بێتە سپڵەیەکی بە سیفەتێکی بەوەفایی تێدا جێ بێ کە ئەمەش سیفەتی موسوڵمانە بەڕاستی. ئەوەی کە مەعلومە ئەم هەفتەی پێشوو یا لە پێشتریشدا بەڕێزتان و خەڵکی تریش لەگەڵ ئێمەدا هیلاک بوون بەڕاستی بە هەواڵ پرسین و هەروەها بە دوعا کردن و هەروەها بە هاوکاری کردن لەگەڵماندا بوونە کە کاک گیلانی برام نەشتەرگەریەکی ئەنجام داوە خوای گەورە جەزای هەموو لایەک بداتەوە و خوای گەورە مۆفەقتان بکا بۆ هەموو کارێکی خەیر. ئەوەی کە ئێمە پێمان ئەکرێ بەڕاستی بەرامبەر ئێوە و خەڵکانی تریش کە لەم مزگەوتە نین ئەوەیە دوعای خێریان بۆ بکەین لە نوێژەکاندا لە شەو نوێژەکاندا بە تەنیاییدا کە خوای گەورە چۆن کاری کەسانێک ئاسانەکەن ئاوها خوای گەورە کاریان بۆ ئاسان بکە خوای گەورە جەزای هەموو لایەک بداتەوە. الحمدللە کاک دینانی برام نەشتەرگەریەکەی بۆ کراوە و باشە و ئیشەڵا بە ئیزنی پەروەردگار باشتریشە بێ خوای گەورە جەزای هەموو لایەک باتەوە و شفای نەخۆشی موسوڵمانان بدە و ئەوانەی کە بەڕاستی بە تایبەت داوامان لێکەن هەفتانە داواکەین لە خوای گەورە بە ناوە جوانەکانی و سیفەتە بەرزەکانی شفای عاجلیان بۆ بنێرێ و ئازارەکانیان لەسەر کەم بکاتەوە و ڕەحم بە کەسوکاریان بکە. خودایە داوات لێکەم بە ناوە جوانەکانت و سیفەتە بەرزەکانت بارانی بە ڕەحمەتمان بۆ بنێرە خودایە دەرگاکانی ئاسمانمان بۆ بکەرەوە خودایە پەنات پێ ئەگرین لە وشکەساڵی لە گرانی لە قات و قڕی لە دەرد و بەڵا خودایە وڵاتمان پارێزراو کە خودایە وڵاتی موسڵمانان پارێزراو کە لە هەموو شەڕ و فیتنەیەک خودایە ڕوحمیان پێ بکە و کاریان ئاسان بکە و بەهێزیان بکە و بیانکەرەوە خاوەن دەسەڵات و دەوڵەت و هێز و توانا. خودایە داوات لێکەم بەناوە جوانەکانت وە سیفەتە بەرزەکانت لە گوناهەکانمان خۆشبی وامان لێ بکەی ئەو هۆکارانە جێبەجێ کەین بەڵکو تۆش بە فەزڵ و کەرەمی خۆت لە سزای ناوگۆڕ پارێزراومان بکەی آمین آمین الحمد لله والصلاة والسلام على رسول الله وبارك الله فيكم وأقم الصلاة. الله أكبر الله.